بەشدار بن لە تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ و دەنمرشیان پێدەدرێت. تەجیدی کردەوە وەزارەتی پەروەردە بە گرنگیەوە لە دۆخی نەهەمواری ئێستای عێراق دەڕوانێت کە کاردانەوەی سلبی بۆ سەر ژیانی خوێندکاران هەبووە. لە بەیاننامەکەدا هاتووە وەزیری پەروەردە و دەستەی ڕاوبۆچوونی وەزارەت بۆ چارەسەرکردنی کێشە و بەربەستەکانی بەردەم خوێندکاران لە تاقیکردنەوەکاندا کۆبوونەوە تێیدا. چەند بڕیارێکیان لە بەرژەوەندی خوێندکارانی پۆلی شەشی ئامادەی بارد و بەشی وێژەی و زانستیەوە دەرکرد. بە مەبەستی زیادکردنی ساڵانی خوێندنیان لە 4 ساڵەوە بۆ 5 ساڵ خوێندکارانی کۆلێژی تەکنیکی کەرکووک گرتبوونەوەی چیان ئەنجامدا. لە گرتبوونەوەکەدا خوێندکاران ئاماژیان بۆ کرد ئامانج لە زیادکردنی ساڵانی خوێندنیان بەدەستهێنانی بڕوانامەی بەرزترە. بڕیارەکەش تەنها لەسەر ئیمزای وەزیری خوێندنی باڵای عێراق ماوەتەوە. مەبەستی ناڕەزای دەربڕین لەسەر ماوەی ساڵی خوێندنەکانیان خوێندکارانی کۆلێژی تەکنیکی کەرکووک لە بەردەم کۆلێژەکەیان گرتبوونەوەیەکی ناڕەزاییان ئەنجامدا و تێیدا. داوایان کرد ساڵانی خوێندنەکانیان لە 4 ساڵەوە بکرێت بە 5 ساڵ، وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن تاوەکو بتوانن بڕوانامەی بەرز بەدەست بهێنن. ئەمەش لە کاتێکدایە بڕیارەکە تەنیا لەسەر ئیمزای وەزیری خوێندنی باڵا ماوەتەوە. داواکاری ئێمە ڕاستەی وەزارەتی خوێندنی باڵا دەکەین دکتۆر حوسێن شارستانی، چونکە ئێمە 4 ساڵین وەکو کۆلێژی پزیشکی، داواکەین ساڵی پێجەوان بۆ دابنی بینی 5 ساڵەوە، چونکە مافی خۆمانە. ئێمە هەمان معادلمان بەرز بوو لە 6، ئێستاکەش داواکەین بینی 5 ساڵەوە، چونکە مافی خۆمانە. وڵاتانی دیکە هەموویان 5 ساڵان، بەس ئێمە لە عێراق لە کەرکووک بەتایبەتی بۆ 4 ساڵە، ساڵی پێجەمان دەوێت. ئەمە خوێندکارانی کۆلێژی تەکنیکی ئاستای ئەمر بە خۆپەشاندان بۆ داواکاریمان ئەوەیە کە خوێندنەکەمان 4 ساڵ بێتە 5 ساڵ و امتیازاتەکان شمولمانکە وەک بەشەکانی تری عێراقەوە لە بەغاو کوفە و بەسە دەستیان پێکردووە. ئێمەش لە کەرکووک ئەمڕۆ دەستمان پێکردووە. داواکاریمان ئەوە بێتە 5 ساڵ، چونکە ئێمە هەموو معادلەمان لەبان 95 هەیە. ئیمساڵ ئەی 96 ببانوێ، 6 مانە 96 زیاترشمان هەیە، هەر خۆمانە 4 ساڵە ئەمانە زیاتر بێ. من وەکو فێرخوازێکی کۆلێژی تەکنیکی بەشی پزیشکی داواکارم کە ساڵێکی ترمان بۆ زیاد کەین، واتە بکرێتە 5 ساڵ بۆ ئەوەی بتوانین زیاتر خزمەت بگەین، بتوانین زیاتر لە بەشەکەی خۆمان تێبگەین، زیاتر لەم وەزعی خۆمان تێبگەین، چونکە ئێمە هەموو دەرزەکانمان زیاتر لە 95 و 96 بەڕاستی ئەو مافانەمان هەمووی نەسەنراوەتەوە. ئەوش دەبەر تاکە ئیمزایەک کە سەرۆکی وەزارەتی تعلیم عالی و بەحسە عەلمی کە ئیمزای ناکات، واژووی ناکات، نازانین بۆ واژووی ناکات. بەڕاستی هیوادارم داواکاری ئەم حەقەمان پێ بدرێتەوە، ئەم مافەمان پێ بدرێتەوە. خوێندکاران ئاماژەیان بۆ ئەوەش کرد ئەگەر داواکاریەکەیان جێبەجێ نەکرێت بەردەوام دەبن لە ناڕەزای دەربڕین، چونکە ئەو مافە بە مافێکی ڕاوی خۆیانی دەزانن، زۆربەیان خاوەن نمرەی بەرزن. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. بەبوونی ڕۆژی مناڵانی بێ سەرپەرشت خانەی دەوڵەت بۆ سەرپەرشتی